هیوادارم ئەو حکومەتە تۆزێ بەزەیەکی بۆ خەڵکا بێتەوە چۆن ئەو بەغا لەسەر کوردی هاتە سە عەرەبی هاتە جواب با حکومەتی عێراقیش ئاوا لەسەر کوردە بێتە جواب. بەرژەوەندی هەیە ئەر ئەو بەرژەوەندی نەبێ چۆن خاکی ئەسکەری تورکیا بێتە کوردستان و بە دەست خۆیەتی بڕوایان نەڕوا دەست خۆیان. لە ڕاستیا مێژوویەکی دووبارەیە بەردەوام ئەم لەشکرکێشی و هاتنە ناو سنوور و داگیرکاری لەلایەن تورکیاوە ئەگەر مێژوەکەی بگەڕێنەوە بۆ سەردەمی عوسمانی و پێشتریش وانە هەتاوەکو ئێستا بەردەوامی هەیە ئەمە بەڕاستی پەیامێکی ڕوونە بۆ گەلی عێراق بەگشتی و بەتایبەت بۆ کوردستان. بەداخەوە زۆر زۆر بەداخەوە هەندێک هێز و لایەن لە ناویشیانە پارتی دیموکراتی کوردستان ئەمە ینی ڕێنیشاندەریانە ئەم ئەم لەشکرکێشیە بە نیسبەت گەلی کوردەوە ینی بەشێک لە بەشێک لە ئەو داگیرکاری کە ڕووەدا پەیوەندی ڕاستەخۆی بە پارتی دیموکراتی کوردستانەوە خۆتان زانن لە نزیکەی چووە نزیکەی دە بنکەی سەربازی لە سنوورەکانی باکوور و سنوورەکانی تورکیا و هاوسنوور لەگەڵ عێراقا هەیە و بە دەیان سەرباز نزیکەی 5هزار سەرباز لەناو ئەم خاکایە ینی چالاکیەکە ئەمە کێ هاوکاریەکە ئەمە حیزبێکی دیاریکراوە هاوکاریەکە و ئەم لەشکرکێشیە بەردەوامی هەیە لە ڕاستە من زۆر زۆر بەداخەوەم کە ئەو دە کەسە ئەو نۆ کەسەی کە بەم دوایە کە پێرێ و بەسەر پێرێ بووانە شەهید کران خوێنی بە ناهەقیان ڕژا بەڵام لە ڕاستیا ئەبێ ئەگەر ئەگەر زیاتر باس لەم ڕووداوە بکەین و جەختی لەسەر بکەینەوە ڕاستیا خوێنی برا عەرەبەکانمان لە خوێنی کوردەکانی ئێمە ئاڵتر نین ینی سوورتر نین بەڕاستی من پێم خۆش نییە ینی لەبەرەوەی کە دنیایەک کورد بە سەدان کورد لەم لەم لەشکرکێشیا بوون بوون بە قوربانی شەهید کران ئەوەندە دەنگدانەوەی دروست نەکرد وەک ئەم نۆ نەفەرە من زۆر زۆرم پێ سەیرە یعنی بەردەوام بیانوو هێنەوە کە پەکەکە هۆکارە ینی من تێناگەم حتاکەی ئەم درۆیانە بە گوێی خەڵکە من تێناگەم حتاکەی ئەم خۆڵکردنە چاوە بۆ بەنیسبەت خەڵکەوە لە ڕاستیا دەستی هەمویان کەشفە و خەڵک باش باشە زانێ و هیواداریشم هیواداریشم ئەم حکومە تۆتالیتاریە ئەم حکومە ئۆلیگارشیە لەوە زیاتر گەشە نەکا و خەڵک بێتەوە بە هۆش خۆی و بەردەوام ناڕازی ناڕزایەتی هەبێ خۆپشاندان هەبێ ئەوەشی کە زۆر زۆر جێی داخە ئەیکەم بە ئاخیری قسەکانم لێرە تۆپبارانەکرێ لە ناوەڕاست و خواری و عێراقا خۆپشاندانەکرێ لە ڕاستی ئابووە لێرەوە دەستی پێ بکردایە. و شتێکی تر کە زۆر زۆر بەداخەوەم ئەوەیە کە لە هەولێر خۆپیشاندان ئەکرێت دژی کوشتنی خەڵک دژی لەشکرکێشی سوپای تورکیا پارتی دێت و خەڵکەگرێت و ئەیبات و زیندانیەکە باشە بەبێ ئەوەی یاسایەکە بێ بەبێ ئەوەی دادگایی بکرێ باشە قوربان ئەمە ڕوونە پارتی بۆچی ئەمەکە پارتی ئەجندای تورکیا لە ناوچەکە جێبەجێیەکە ئەوانە خۆی بە کلکی تورکیا زانێ و ئەوەیە هۆکارەکەی.